ئافرەتی مسلمان ئەگەر بەخۆی بزانێت لەسەر لێواری بەهەشتە. پێغەمبەر عليه الصلاة والسلام أفرمي إذا صلت المرأة خمسها وصامت شهرها وحفظت فرجها وأطاعت زوجها قيل لها ادخل الجنة من أي أبواب الجنة شئت أي في يوم القيامة. ئافرەتی مسلمان و ئیماندار ئەگەر پێنج نوێژەکەی بە جوانی بکات، مانگی ڕەمەزان بەڕێک و پێکی بگرێت، دامێنی خۆی بپارێزێت تەنها بۆ حەڵاڵی مێردی خۆی نەبێت، و ئەطاعت زەوجەها گوێڕایەڵی پیاوەکەی بکە، کاتێک کە ڕۆژی قیامەت دروستە بێ ئەم ئافرەت و خوشکە مسلمانە خوای پەروەردگار پێی ئەفەرمێ بڕۆرە بەهەشتەوە لە هەر دەرگێکەوە خۆت پێت خۆشە. ئەمە نیشانەی گەورەترین بردنەوەیە بۆ ئافرەتانی مسلمان. بۆیە ئەم فەرموودەیە زۆر دڵخۆشکەرە. سامت شەهرەها، مانگی ڕەمەزان بە ڕۆژوو بێت، پێنج نوێژەکەی بکە. نەسیحەتم بۆ خوشکان، هەندێک جار پیاوەکەی کە میوانێکی دێ کاتی مەغریبە، کاتی نیوەڕۆیە بە هۆکاری نانتێکردنی و ڕازیکردنی مێردەکەی نوێژەکەی تەخیرەکە بۆ سەعات 1 و 2. خوشکی مسلمان و بەڕێز ئاگات لێبێ، لە ڕۆژی قیامەتا لە نوێژەکەت لێت ئەپرسن، نوێژەکەت تەقسیری نەبوو، خوای پەروەردگار لە تاوانەکانی ترت ئەبورێ. ئەگەر نوێژەکەت نوقسان بوو مێردەکەت فریات ناکەوێ. بۆیە ئاگال لە نوێژەکانت بێ ئەی خوشکی مسلمان. وەسامت شەهرەها، مانگی ڕەمەزان ئەگرێ و بەڕێک و پێکی، وحەفیظەت فەرجەها. بڕواتان بێ مسلمانانی بەڕێز، برایەک ماوەیە پێشتە تەلەفۆنی بۆم کرد، وتی مامۆستا، ئەم قسەش ئەەکەم ئەگەر ویستیان با هەمسا لێی دەنەوە، تەلەفۆنی کەوتی مامۆستای بەڕێز وەڵڵاهی کچ و کوڕم وا خەریکە گەورە ئەبێت، خێزانم عیلاقەی ناشەرعی لەگەڵ خزمێکی زۆر نزیکی خۆما دروست کردووە، وەڵڵاهی مامۆستا 2 جار خەریک بۆ ئیمڕۆ ئینتیحار بکەم، ئەگەر باسی ئەەکەم حەیای خۆم و بنەماڵەکەم ئەچێ، ئەگەر باسی ناکەم ئەلەم وەزع و گێژاوەیەم نازانم چی بکەم. تو خوا پیاوێ کرێکاری بکە هەتا ئێوارە خوشکی مسلمان، هەتا ئێوارە بەبەر ئەو خۆرەوە بلۆک بار بکە، یاخود دەوام بکە لەسەر جادەیەکە تا ئێوارە تەنزیمی شؤونی خەڵکی بکات. تو خوا گوناح و زوڵم نییە بۆ تۆیەکی مجریم بڕۆی دەست لەگەڵێکی ترا تێکەڵکەی. بەڕاستی زوڵمە. ئێمە ناڵێن پیاوان تەقسیریانێ، دێینە وێزەی پیاوانی شاکە، خۆم یەکێکم لە پیاوان، بەڵام بۆ ئافرەتی مسلمان نەکردنیە. بڕواتان نەبێ گەنجی لاسار هەیە ئێستا تەوبەی کردووە، ئێستا خێزانی هەیە، بە خۆمی وتۆتێتی مامۆستا وەڵڵاهی کلیلی میجازی خانووی خەڵکم لا بووە، وەکو چۆن چوومە بۆ ماڵی خۆم ئاوا چوومە لە ماڵ خەڵکە کردەوەی خراپم کردووە. تو خوا کەسێک پیاوەکەی لە دەوام بێ، پیاوەکەی لە ئەرکێک بێ، پیاوەکەی لە کەسابەت بێ، زوڵم نییە بڕۆین پارە پەیا بکەی خەڵکی بێ لەگەڵ ماڵ و مناڵ تا کاری خراپە بکات. بۆیە ئەعلەم تەقسیریەوەیە. دەیان ئافرەتی مسلمان ئەکوژرێ لە کەنوکە لە بەرەکانە، ئەوانەی مافی مرۆڤ و چالاکوانی مەدەنیش تەنها کەناڵەکانی پێگەرمەکەن. بەڵام ئەگەر ئافرەتی مسلمان بیر لە خۆی بکاتەوە، بیر لە سومعەی خۆی بکاتەوە، بیر لە ژیانی خۆی بکاتەوە، ئێمە کۆمەڵگەیەکی داخراوین. ئێمە وەکو هۆڵندا و فەڕەنسانیمان کچ بڕوا کوڕ بۆ خۆی بدۆزێتەوە و کوڕ بڕوا کچ بدۆزێتەوە. لای ئێمە یەک بنەماڵەیە تەشەبوزەکەن بە بنەماڵێتر تا کچێ مارە ئەکرێ. دەیان پیاوی گەورە و معقول کۆ ئەکرێتەوە شرینی ئەخورێ. معقول نییە ئینسانی ئێمەی مسلمان ئافرەتی پاک داوێنی ئێمەی مسلمان وەکو ئەوروپا بیر بکاتەوە. ئەمەش هەر هۆکاری ئەو کەناڵانەیە کەوا هەرچی فلیمی نەکڵۆک و نەکوڵاو هەیە ئەیکەنە کوردی و ئەیدەنە دەرخوارد ئەو ملەتە داماوەیە نازانن عاقیبەتی بەرەو کوێ ڕوا. بۆیە زۆر ئەم بابەتە پەیوەستە بە ئافرەتی مسلمانەوە ئەبێ ئاگای لێبێت. دەیان ئافرەتی مسلمان بە هۆکاری جیاواز لەسەر ئەوەی دامێنی خۆی نەپاراستووە بە کێشەی عەشایەری کوژراوە بنەماڵێک سەری هەڵگردووە. ڕجاءن خوشکی مسلمان ئاگات لێبێ. وەڵڵاهی ئەم چوارکردەوەیە زۆر ئاسانە نوێژەکانت بکەی. مانگی ڕەمەزان لەوەکو پیاوەکەت بە ڕۆژووبی دامێنی خۆت بپارێزی، زمانی خۆت بگری، خوای گەورە لێت خۆش ئەبێ.